خۆشەویستان و ئازیزان، سەردانی گۆڕستانم کرد، هەموومان سەردانی گۆڕستان دەکەین. کاتێک کە سەردانی گۆڕستان دەکەین، لەوێ دەبینین دایک و باوک جگەرگۆشەی خۆیان، مناڵی خۆیان، مناڵی شیرەخۆرە و ساوای خۆیان لەوێ بەجێ هێشتووە. ئەو هەموو منداڵە دەبینیت هەمووی مردووە، بچووک، قەبری وای تایە ئەوەندەیە. یعنی هەزار جار، ملیۆنێ جار دەڵێی خۆزگای منیش بە مناڵی بمردمایە. یعنی کاتێک کە گۆڕی مناڵەکان دەبینیت بچووک، جوان، بە شیرەخۆری، بە مناڵی دنیان بەجێهێڵا. بەڵێ دەچیت ئەو هەموو دایک و باوکە دەبینیت مناڵە جگەر گۆشەکەی خۆیان بەجێ هێڵاوە لە ناو خۆڵ و دار و بەردە. بەڵێ ئەوان ئەو مناڵانە لە نازی لە باوەشی دایکیان بێبەش کراون، بێبەش بوونە، لە باوەشی خۆڵدان. بەڵێ دایکیان بەجێ هێڵا و دایکی ئەوان چاوەڕوانی ئەوەیە کە لە ڕۆژی قیامەتا بە ئیزنی خوا بە منداڵەکانیان شاد بنەوە. بۆیە گۆڕستان ئەو شوێنەیە کە مناڵی جگەرگۆشەی بچووکی خۆت لەوێ بەجێ دەهێڵی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێت لە حەدیثێکی صحیحدا: أطفال المسلمين في جبل في الجنة يكفلهم إبراهيم وسارة حتى يدفعوهم إلى آبائهم يوم القيامة. مناڵی مسلمانان لە بەهەشتا لە شاخێکن لە شاخەکانی بەهەشت، هەرچی مناڵێکە مردووە پێش بالغ بوون، هەموویان لە شاخێکن لە شاخەکانی بەهەشتا. ئیبراهیم پێغەمبەر صلی اللە علیە وسلم لەگەڵ سارای خێزانیدا سەلامی خوایان لەسەر بێ سەرپەرشتی ئەوان دەکەن هەتا ئەو ڕۆژەی کە قیامەت هات، ئەوانەی کە بەهەشتی بن مناڵەکانیان تەسلیمە دایک و باوکیان دەکرێتەوە. بۆ خۆیان مناڵ بەختەوەرن ئێستا. ڕاستەکەی شیرە خۆرێ مرد، بچووک بوو مرد، بەڵام لەگەڵ ئیبراهیمایە سەلامی خوای لەسەر بێ، لەگەڵ خێزانەکەی ئیبراهیمدایە. بەڵێ کاتێک کە تۆ بەجێی دەهێڵی لە تۆ دادەبڕێ، بەڵام لەگەڵ ئیبراهیم پێغەمبەردایە سەلامی خوای لەسەر بێ. بەڵێ گۆڕستان ئەو شوێنەیە کە مناڵ لە دایک و باوکی دەسێنێتەوە. کەواتە خۆشەویستان، مەڵێ من گەنجم، بڕۆ گۆڕستانەکان ئەو هەموو مناڵە دەبینی، هەمووی گۆڕەکەی نیوەی گۆڕەکەی تۆ نابێت کاتێک کە دەمریت، هەیە تا قاچی تۆ نابێت. کەواتە دڵخۆش مەبە بە گەنجێتی خۆت، ڕۆژێک دێت مردن یەخەت ئەگرێ، مادەم مناڵی ساوا و مناڵی شیرەخۆرە بمرێت تۆ لە پێشتری، کەواتە خۆت ئامادەکە. بەڵێ سەردانی گۆڕستانم کرد، لەوێ بینیم کوڕ و کچ، گەنج و لاوێکی زۆر، گەنجێکی جوان، ئافرەتانێکی جوان و شۆخ و شەنگ، هەموویان لەوێ نێژرابوون، بەتەمای ژیان بوون، بەڵام نەک مردن، بەڵام مردن. دڵیان بە گەنجێتی خۆیان خۆش بوو، دڵیان بە جوانی خۆیان خۆش بوو، دڵیان بەوە خۆش بوو جارێ خوێندنیان هەیە، جارێ هاوسەرگیریان لە پێشە، جارێ دامەزراندنیان لە پێشە، بەڵام بە هیچی نەگەیشتن. مردن هەموو ئاواتێکی ئەوانی لە گۆڕ نا. بەڵێ ئەو هەموو گەنجە جوانە دەبینی بە کچان و بە کوڕانەوە، هەموویان لە خۆڵە داپۆشراون. خوا لێیان خۆش بێت. مردن ئەو شوێنەیە کە پێت ئەناسێنێ کە تۆ دوای مردنت بۆ کوێ دەچیت. بە گەنجێتی خۆتا مەنازە. جوانی جوانی خۆت مەکە هۆکارێک بۆ فیتنە و خراپەکاری. خوشکی بەڕێزم جوانی جوانەکەی خۆت ڕۆژێک دێت دەڕزێت. برای بەڕێزم بە هەمان شێوە نەڵێی من دەیەها و سەتەها ئافرەت مەمنونە خراپەی لەگەڵا بکەم، دەیەها و سەتەها پیاو مەمنونە خراپەی لەگەڵا بکەم. دڵنیابە ڕۆژێک دێ لەوانەیە بە گەنجی لە خۆڵ و لە ناو دار و بەردا نوقمت بکەن. ئەو هەموو گەنجە لاوە جوانە دەبینیت ڕەسمەکانیان بڵاو دەکرێتەوە، وێنەکانیان بڵاو دەکرێتەوە، بە تەمای ژیان بوون. بەڵێ، بەڵام مردن. هەرچەندە ئازیز بوون، هەرچەندێ خۆشەویستن، بەڵام بەخوا بە خاکیان دەسپێرین، لە ژێر خۆڵیان دەنین. هەرچەندێ جوانی بی بەخوا دەڕۆیتە ژێر خۆڵەوە ئەگەر پیری یەخەت نەگرێ و نەگەیتە کاتی پیری. کەواتە بە شانازی بە جوانی خۆتەوە مەکە، جوانی خۆت کە خوا پێتی بەخشیوە. ناوداری خۆت کە خوا پێتی بەخشیوە بۆ خراپە و بۆ تاوان بەکاری مەهێنە. بەڵێ دەبینیت کاتێک دەڕۆیتە گۆڕستان مناڵێک دەمرێت یا گەنجێک دەمرێ یا ئافرەتێک یا پیاوێک دەمرێ، دەبینی بە بەرچاوی ئازیزەکان و خۆشەویستەکانیەوە لە ژێر خۆڵا بزر دەکرێی، دەشاررێیتەوە. بە بەرچاو دایک و باوکەوە مناڵ و جگەرگۆشە دەخەنە ژێر خۆڵ و دایدەپۆشن. ئەوە کارەساتە. ئەو کوڕەی کە خۆشتەوێ، ئەو کچەی کە خۆشتەوێ، ڕۆژێک دێ بە بەرچاوی تۆوە لە ژێر خاکی دەنێن. ئەو خێزانەی کە خۆشت دەوێ، ئەو پیاوەی کە خۆشت دەوێ، ئەو دایک و باوک و برا و خوشک و کەس و کارەی کە خۆشتەوێ، ڕۆژێک دێ بە بەرچاوی تۆوە لە ژێر خۆڵا نوقم دەکرێت، لە ژێر خۆڵا بزر دەکرێ. بەڵێ دەبینیت، هەمووی دەبینی بە چاوی خۆت. ئەم شتانە بە چاوی خۆت دەبینی. بەڵێ مردن ئەو کارەساتەیە کە جەرگبڕە و هەموو ئاواتەکان لە گۆڕ دەنێت. زۆر جەرگبڕە بەخوا مردن. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جبرائیل هات بۆ لای فەرمی عیش ما شئت فإنك میت. ئەی محمد صلی الله علیه وسلم چی دەکەی بیکە، هەر کردەوەی دەکەی بیکە، چۆن دەژیت بژی، بەڵام تۆ دەمریت. واحبب من شئت فانک مفارقه، کێت خۆش ئەوێ خۆشت بوێ، بەڵام دڵنیابە ڕۆژێک ئەبێ لێی جیا بیتەوە، یا ئەو لە تۆ جیا دەبێتەوە یا تۆ لەو جیا دەبیتەوە. بۆیە مردن چۆن کاتێک کە لە دنیادا خێزانەکان ژن و مێردەکان لە یەک جیا دەبنەوە، مردنیش لە خۆشەویستەکان و ئازیزەکانت جیات دەکاتەوە. بۆیە ئەوە لە پێشمانە، ئەو ڕۆژە لە پێشمانە کە ئازیزترین کەسی خۆمان دامان دەپۆشێت. کەواتە بۆ هیچ کەسێک خۆت خراپ مەکە، بۆ هیچ خزمێک، بۆ هیچ ماڵ و مناڵێک، بۆ هیچ کەسێک قەبر و قیامەتی خۆت تاریک مەکە، چونکە ڕۆژێک دێت بەخوا هەموومان لە یەک جیا دەبینەوە، هەموومان خاوەنی گۆڕێکین، هەرێکی لە شوێنێ دەنێژرێین. ئێستا چۆن کۆبووینەتەوە، بەخوا ڕۆژێک دێ هەموومان لە یەک جیا دەبینەوە. کەواتە مردنت لەبیر نەچێ خوشک و برای بەڕێزم. بەڵێ کاتێک کە سەردانی گۆڕستان دەکەی لەوێ دەبینی کەس چاودێری کەس ناکە. لە گۆڕستانا چاودێری کردن نییە. نە ژنەکە چاودێری دەکرێ، نە کچە جوانەکەت کە بە گەنجی مردووە، نە کوڕەکەت، نە مراقەبەی ژن و مێردایەتی هەیە، هیچ کەسێک مراقەبە و چاودێری ناکرێت. بەڵێ خێزانەکەت بە تەنیشتی کەسێکەوە دەنێژی پیاوێکی بێگانەیە دڵیشت لێ پیس نابێت چونکە مرد تەواو مردن ئەو کارەساتەیە. بەڵێ هیچ کەسێک حیمایەی نییە، قەبری فەقیر و دەوڵەمەند هەموو یەکسانە. بۆیە ئەو خێزانەی ئەو منداڵەی کە خۆشت دەوێ بە دڵنیایەوە ڕۆژێک دێت بەبێ مراقەبە و بەبێ چاودێری بەجێی دەهێڵیت. کەس موراقەبەمان ناکا بەخوا کەس نایەتە دیار گۆڕەکەمان بزانە خەریکی چێ و خەریکی چی نیە چونکە ئێمە لە ژیانێکین و کەسەکانیشمان لە ژیانێکی تران نە دەوڵەمەند نە بەرپرس نە حیمایە هیچ شتێک نابینیت دەوڵەمەند جلوبەرگی هەر خامە فەقیر و هەژار هەر خامە بەرپرس و دەسەڵاتدار هەر خامەکەیە هیچ کەسێک جیاوازی لەگەڵ هیچ کەسێکی ترا نییە، بۆیە لەوێ دڵپیسی نییە، دڵ لە خێزانەکەت پیس ناکەی، دڵ لە کچەکەت پیس ناکەی، کچێکی جوانت هەبووە، خێزانێکی جوانت هەبووە، بەجێی دەهێڵی و دەڕۆی، کۆتایی پێ دێت. لە تەنیشتی کەسانێکەوە دەینێژی لەوانەیە هەر نەیانناسیت. ئەوە مردنە، ئەو کارەساتەیە. کەسی چاودێریمان ناکات کەواتە هەوڵدە بۆ قەبر و قیامەتی خۆت کەسوکارەکەت لە دوای مردنت بەجێت دەهێڵن بۆیە کاتێک کە دەتەوێت گوناه و تاوان بکەی دەتەوێت سەرپێچی فەرمانی خوا بکەی مردنت لەبیر بێ دڵنیابە ڕۆژێک دێت لە ناو خۆڵا بزر دەکرێی دڵنیابە کەسوکارەکەشت تۆ لەبیر دەکەن. کەواتە هەوڵ بۆ قیامەتی خۆت بدە، مەڵێ ئەمەیان سەری ساڵە و ئەمەیان نەورۆزە و ئەمەیان حەفلەیە و ئەمەیان شاییە و ئەمەیان چییە و قەیناکە هەر ئەمڕۆیە، ئەگەر ئەو ڕۆژە مردی چەند کەسمان بی لەو حەفلانە تیا چوو، لەو ئاهەنگانە تیا چوو، بە شەرمەزاری و بە ڕووڕەشی گەڕایەوە بۆ لای خوا، بە سافیرەی و بە سینگ و قۆڵی ڕووتەوە گەڕایەوە بۆ لای خوا. بۆیە مردنت لەبیر نەچێ. بەڵێ لە کەسی لە تەنیشت کەسی بێگانەوە لەوانەیە تۆ بنێژن. خێزانەکەت بەجێ دەهێڵی کچەکەت بە بێ مراقەبە و چاودێری بەڵام کەسەکانمان ئازیزەکانمان چاوەڕێی دوعای خێری ئێمەن مردوەکانمان چاوەڕێی دوعای خێری ئێمەن ڕۆژێک دێت هەموومان بەجێی دەهێڵین بۆیە خوشکە بەڕێزەکانم برا بەڕێزەکانم لە خوا بترسن تەقوای خوا بکەن مردنتان لەبیر نەچێ. چونکە ئەمڕۆ یا بەیانی کۆتایی بە ژیانمان دێ بەخوا. مردن لە پێشمانە و هیچ کەسێکیش ناتوانێت ئینکاری بکات. بەڵام گرنگ ئەوەیە ئینسان بە سەربەرزی بمرێت، بە سەرفرازی بمرێت، ئەو کاتە ئینشەڵا خۆشبەختی دنیا و قیامەتە بێ. یاڕەبی خوایە لە گوناهەکانمان خۆشبی، لە گوناهی دایک و باوک و مردووەکانمان خۆشبی. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. بەڵێ خۆشەویستان سەردانی گۆڕستانمان کرد کاتێک کە سەردانی گۆڕستان دەکەی دەبینین دەوانە گۆڕی کەسانێک دەبینین کە دەیانناسین مناڵەکانیان کچ و کوڕەکانیان لە ماڵەوە ماڵ و سامان و سەروەتەکانی ئەوانیان بەش کردووە ماڵەکانی ئەوان بەش کراوە مردووە بەخوای برای بەڕێزم ئەی ئەو کەسێک کە خێزانت هەیە و منداڵت هەیە بەخوا لە دوای مردنی تۆ کێشەی گەورەی مناڵەکانت تۆ نیت کێشەی گەورەی مناڵەکانی تۆی داماو نیت باوکم بەهەشتی یا دۆزەخیە دایکم بەهەشتی یا دۆزەخیە کێشەی گەورەی ئەوان تەنها ماڵ دابەشکردنەکەی تۆیە. ئەو بە چاوی خۆمان بینیوە واقیعە شتێک نیە ئینکاری بکەی بۆیە خۆت مەخە جەهەنمەوە لەبەر خاتری مناڵەکانت هەتا ماوی ئامۆژگاری مناڵەکانت بکە هەر کاتێ مردم گەردنتان ئازا ناکەم حەقی کچەکان خوشکەکان لەبیر نەکەن بیان دەنێ مەڵێ عەشایەری زاڵم نەیان داوە باوە باپیرم نەیداوە منیش نایدەم ئەو زوڵم و ستەمە چەندەها کەس هەیە تەلەفون ئەکات یاخود بە پرسیار قسە لەگەڵ ئەکا ئەڵێ باوکم ئەڵێ نابێ کچ بەشی بدرێ تۆ زاڵمی دڵنیابە خوا هەڕەشەی جەهەنمی لێت کردووە یاخوا پیرۆزت بێ ئەگەر تۆبە نەکەیت خوای گەورە وەعدی داوە بتخاتە ناو دۆزەخەوە باوکی یا برای کە زوڵم لە خوشکەکان و لە کچەکان تەکەی لە خوا بترسین تەقوای خوا بکەین. بەڵێ کێشەی گەورەی مناڵەکانمان لە دوای مردنی ئێمە، ئێمە نییە، قیامەتی ئێمە نییە، بەڵکو ماڵەکانی ئێمە و سەروەت و سامانەکەیە، بۆیە مناڵەکان جاری وایە هەر لە تەعزێکا هێشتا کوردۆتەنی کفنەکە زەرد نەبوو هەموویان لێک عاجز دەبن. چونکە ئەو باوکە شتێکی بۆیان جێ هێڵاوە ناگونجێن بەیەکەوە ئەو دەیەوێت زوڵم لە براکەی بکە ئەو دەیەوێت زوڵم لە خوشکەکەی بکە بۆیە ماڵەکەت وەکو گەزۆ دەخۆن مناڵەکانت بەڵام تۆ لە قیامەت لێی بەرپرسیاری بۆیە کارێک مەکە بە حرامی ماڵ و سەرۆت و سامان بۆ منداڵەکانت کۆمەکەرەوە چونکە دڵنیابە لەوانەیە هەفتەی جارێ دوعای خێریش بۆ نەکەن. کەواتە قیامەتی خۆت لەبەر خاتری مناڵ مەدۆڕێنە چونکە مناڵ خەمی تۆی نیە خەمی سەرۆت و سامانەکەی تۆیەتی بە زیاتر من بە عام باسێکم ناڵێم هەندێ مناڵانێ هەبێ بەس بە کەمی ئەوە ئەگینا خەمی سەرەکی ئەوەیە دەی چی بکەن با ماڵەکەمان بەشکەین ماڵەکە بەشکەین تەواو ئیتر جاری وایە هەفتەیەک 10 ڕۆژ مانگێ باوکی هەر لەبیر نییە وەڵڵاهی خەڵکەیە بە ساڵ ناڕۆتە سەر قەبرەکەی باوکی لە شارەکەی خۆشیدایە. هەناڕ دەست قەبرەکەی دایکی وەفای بووی نییە تخوا قابیلی ئەوەی تۆ خۆتی بۆ مناڵ خراپ بکەی نەبەخوا ڕێزیان لێ بگرە خزمەتیان بکە بەڵام خۆت بپارێزە لە شتێک کە قەبر و قیامەت تاریک دەکات بەڕێزان سەردانی گۆڕستانم کرد لەسەرەوە دەبینیت هەتا بڵێی خامۆش و بێدەنگە گۆڕستان ئەوەیە زۆر خامۆشە بێدەنگ بەخوا هەتا بڵێی سامناکیشە هەتا بڵێی ترسناکە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ هیچ مەنزەرێکم نەبینیوە هیچ شتێکم نەبینیوە ئیلا قەبر ترسناکترە قەبر زۆر ترسناکە بهێنە بەرچاوی خۆت بتخەنە شوێنێکە بڕۆ ناو ئەو گۆڕەوە بە زیندوویی بڵێ بەردەکە بخەم بان سەرم بزان چیت بەسەرا دێ بزانە چەنە ترسناکە قەبر زۆر ترسناکە کەواتە ترسناکی قەبرت لەبیر نەچێ کاتێک کە دەتەوێت سەرکەشی بکەی، کاتێک کە دەتەوێت زینا و گوناه و تاوان بکەی، ئەو قەبرە تاریکەت لەبیر نەچێ. هەمووی بێدەنگە، بەڵام لە ڕاستیدا لە ژێرەوە بێدەنگی نییە. لەوێ کاتێک ئەڕۆیتە گۆڕستان پلەوپایە نییە، حیمایە نییە، ناوبانگ نییە، تەنها ناوێک کە بە تۆ دەوترێ پێتەوترێ مردوو، مردووەکانی گۆڕستان. ئەوەی دەسەڵاتدارە هەر پێی دەڵێن مردوو، ئەوەی بێ دەسەڵاتە هەر پێی دەڵێن مردوو، ئەوەی دەوڵەمەندە و هەژارە هەر پێی دەڵێن مردوو، ئەوەی جوان و ناشرینە هەر پێی دەڵێن مردوو. تەواو یەک ناوت هەیە مردوو. تەواو. کەواتە لە گۆڕستاندا ئەو شتانە نییە. زۆر ترسناکە چونکە هەموو ناوێکە لێ دەسێنێتەوە. بەڵێ برای بەڕێزم کەواتە ئاگەداری خۆت بە هەموومان پۆشاکمان خامە جیاوازی لە نێوانماندا نییە. هەروەکو چۆن کاتێک کە لە حەجدا لە عومرەدا تەواف دەکەی، عومرە دەکەی، حەج دەکەی، هەموو یەک جلی لەبەردایە پیاوان. تەواو جلە سپێکەی و تەواو هەمووی. ڕۆژێکیش دێت هەموومان هەرچەنێ دەوڵەمەند بی و قۆز بی و دەسەڵاتدار بی، بەخوا بەقەد فەقیرێک و نەگبەتێک و داماوێک خامت پێ ئەبڕێ زیاتر نییە. ناڵێن ئەمە دەوڵەمەند با چوار تۆپی پێوە بنووسێنین، نا شتی وا نییە. کەواتە لوت بەرز مەبە. چونکە ڕۆژێک دێت خۆڵ داتئەپۆشێت، ڕۆژێک دێت جوانی تۆ و لوتبەرزی تۆ لە ژێر خۆڵا خۆی دەبینێتەوە. کەواتە مردن زۆر ترسناکە. ڕاستەکەی لەسەرەوە خامۆش و بێدەنگە. هەتا زۆربەی باڵندەکانیش ناتوان لە قەبرسانە هێلانە بکەن. چونکە گوێیان لە عەزابی قەبر دەبێ، چونکە گوێیان لەو کەسانە دەبێ کە لە دنیادا سەرکەشییان کرد، گوێیان لە سزا و تۆڵە دەبێ ئەو کەسانە کە سزا دەدرێن لە ناو گۆڕدا، ئاژەڵەکان دەیبیستن، بەڵام ئێمەی ئادەمیزاد و جنۆکە نایبیستین. کەواتە مردن لەبیر نەچێت، چونکە زۆر ترسناک. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لە هەموو شتێ ترسناکترە مردن. قەبر زۆر ترسناکە. بە ئاسانی مەیگرە مەڵێ من بەهەشتیم مەڵێ من خوا لێم خۆشە بێ نەخێر وا بڵێ لەوانەیە خوا بتخاتە ناو جەهەنمەوە. خوا دەزانێت بەدەست تۆ نییە خۆ تۆ بڕیار لای تۆ نییە من بەهەشتیم یا جەهەنمی بڕیار لای تۆ نییە کە من لە پێش فڵان کەس ئەچمە بەهەشتەوە بڕیار لای خوایە بەدەست من و تۆ نییە. کەواتە ئاگاداری مردن بە لەبیرت نەچێت. سەردانی گۆڕستانمان کردووە، کاتێک کە سەردانی گۆڕستان دەکەی لەوێ کۆمەڵێک ئازیزمان لەوێ شاردۆتەوە، خوا لێیان خۆش بێ یا ڕەبی. بەڵێ هەندێکمان دایە گیان یا باوە گیانمان لەوێ بەجێ هێڵاوە، دایکمان بەجێ هێڵاوە یا باوکمان یا هەردووکیان. کوڕی خۆمان بەجێ هێڵاوە، کچی خۆمان بەجێ هێڵاوە، برا و خوشکی خۆمان بەجێ هێڵاوە لە گۆڕستان. بەڵێ ئێستا ئەوان لە گۆڕستانن، کاتێک کە بمانەوێ کاتێک کە بمانەوێ سەردانیان بکەین جاران دەمانەوە چی بۆ لای باوکم ئەچم بۆ لای دایکم ئێستا ئەچم بۆ لای گۆڕەکەی دایەگیان و باوەگیان نەمان جاران ئەچوم ماڵی کوڕەکەم ئێستا ئەچم بۆ لای گۆڕی کوڕەکەم جاران ئەچوم بۆ لای ماڵی کچەکەم ئێستا ئەچم بۆ لای گۆڕی کچەکەم براکەم خوشکەکەم بە هەمان شێوە. بەڵێ ئەوان ڕۆشتن ئێمەیان بەجێ هێڵا ئێمەش بە هەمان شێوە ئازیزە خۆشەویستەکانی خۆمان بەجێ دەهێڵین. بەڵێ ئێستا ماڵی ئەوان گۆڕستانە. جاران قسەمان لەگەڵیان ناکرد، ئەڕۆشتین دائەنیشتین دەستی دایک و باوکمان ماچ کرد، بەڵام ئێستا نەما تەواو ئەوە نەما بڵێ ڕۆڵە گیان ئێستا چۆنی دایە گیان باوە گیان هەتا ئێوارە لە دیار گۆڕەکەی بڵێ باوە گیان بەخوا جوابت ناداتەوە هەتا ئێوارە بڵێ دایە گیان بەخوا وەڵامت ناداتەوە بەخوا فرمێسکەکانت بۆ ناسڕێ بڵێ ڕۆڵە گیان بۆچی ئەگریت مەگری هەرچەندە دەگری بگری. لە دنیادا دەگریای ماچی دەکردی فرمێسکەکانی بۆ دەر دەسڕیت ڕۆڵە گیان مەگری باوشی پیاگری ماچێ کردی بەڵام کاتێ ڕۆتە دیار گۆڕەکەی دایە گیان و باوە گیان هەرچەنێ بایەنگەی بەخوا وەڵامت ناداتەوە. کارەساتە مردن مردن شتێکی ئاسان نییە خۆشەویستەکانمانی لە ژێر خۆڵا شاردۆتەوە دوعای خێریان بۆ بکەن لە بیریان مەکەن. تەواو ئێستا جاران ئەچووی ماڵی باوکت ئێستا ئەڵێ ئەچم ماڵی دایکم جارێ دایکەکەشت نەماوە تەواو خوا لێیان خۆش بێ کۆتاییان پێ هات ئێمەش کە دایک و باوکین ڕۆژێک دێت بە هەمان شێوە مناڵەکانمان بەخوا دێنە دیار گۆڕەکەمان هەرچەندی پێمان بۆمان بگرین بەخوا وەڵامێکمان نییە بۆیان. بڕۆ دیار گۆڕەکەی باوکت دایکت هەزار جا بڵێ باوە گیان دایە گیان بەخوا وەڵامێک نابیستی نییە چونکە مردن. چونکە ڕۆژێک بوو دەستی ئەوانت ماچە کرد و لە خزمەتیانا بووی، قسەی خۆشت لەگەڵیانا ئەکرد، بەڵام ئەمڕۆ نەما، ڕۆشت، کۆتایی پێ هات. بەڵێ، کاتێک کە ڕۆیتە دیار گۆڕەکەیان تەنها چی ئەبینی؟ لە جیاتی باوە گیان و دایە گیان و کوڕە جوانەکەم و کچە جوانەکەم و براکەم و خوشکەکەم تەنها خۆڵ و بەرد دەبینم بەس. ڕاستە هیچم سەردانی گۆڕەکەی باوک و دایکم کرد بەڵام چیم بینی؟ خۆڵ و بەرد هیچی ترم نەبینی. سەردانی مناڵەکەی خۆم کرد کە مردووە، براکەی خۆم، خوشکەکەی خۆم، خزمەکەی خۆم. مێردەکەت، خێزانەکەت، بەڵام تەنها خۆڵ و بەر دەبینی، هیچ نابینیت. ئەوەی لەسەرمانە دوعای خێریان بۆ بکەین. ئەوان مردوون ئێمەش دەمرین. ئەوان ئازیزەکانی خۆیان بەجێ هێڵا ئێمەش بە هەمان شێوە. کەواتە مردنتان لەبیر نەچێ براکانم. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرمێ زۆر بیری مردن بکەنەوە. بەردەوام لەبیرتان بێ. کاتێ دەتەوێت سەرکەشی بکەی بیر لە مردنەکەت بکەرەوە. ڕۆژێک دێت کۆتایی بە ژیانت دێ. ئەم ژیانە بەجێ دەهێڵی بەبێ خواحافیزی. بەڵێ زۆربەی وانەی کە لە گۆڕستانن بەبێ خواحافیزی ژیانیان بەجێ هێڵا، بەتەمای مردن نەبوون. ئەمڕۆ بەتەمای ژیان بوون، بەرنامەی چەندەها ساڵیان دانابوو، بەڵام پێی نەگەیشتن. مردن هەموو ئاواتەکانت، هەموو خەونەکانت لە گۆڕ دەنێ. بەڵام ئەگەر ئینسانێکی لە خواترس و خواناس بی، ئەو ئاواتانەی کە لە دنیا هەتبووە، ئەو خەونانەی کە لە دنیا هەتبووە، لە بەهەشتا بە ملیۆنەها قات بە تەعویز دەکاتەوە خوای گەورە. هەرچی ئاواتێکت هەبوو لە بەهەشتا بەدی دێت. بەڵام ئەگەر ئینسانێک خوانەناس بێ، هەم لە دنیا و هەم لە قیامەتیش ئاواتەکانی کۆتایی پێ دێ و لە گۆڕ دەنرێت.